لەم چوار دەرگایەوە ئینسان دەرگای لێ ئەکرێتەوە، دەرگای گوناه و خراپەکاری. ئەفەرمێ هەر دانەیەکیان بە تەفسیل باسەکەین. ئێمەش ئەمڕۆ فریا ئەکەوین کە لە خزمەت خاڵی یەکەما بین کە نەظرەیە. ئەفەرمێ فأما اللحظات، نەظەراتی ئینسان، لحظات بە معنای ملاحظەی چاو دێ، سێرکردنی چاو، فهي رائد الشهوة ورسولها، سەرمەشقی شەهوەتی ئینسان کە ئەجوڵێ، سەرمەشقی شەهوەتی ئینسان کە ئەجوڵێ، پەیامبەری جوڵەی ئینسان و حەڕەکەی ئینسان لە مەسائلی شەهوەتا بریتیە لە چاوەکانی. وحفظها اصل حفظ الفرج، چاوەکان پارێزران بنەمایە بۆ پاراستنی داوێنی ئینسان. فمن اطلق بصره اورد نفسه موارد المهلكات، ئەگەر کەسێ چاوی خۆی گوێ نەدایە و بەرەڵای کرد، ئەنواع مەهلیکاتی ڕێگەیە نەڕێی لە مەسەلەی زینایە، ئەنواع دەرگای شەڕی زینای لێ ئەکرێتەوە. پێغەمبەر گیان صلی الله علیه و آله وسلم فەرموویەتی لا تتبع النظرة النظرة، چاوەکانت سێرکردنەکانت با بە دوای یەکە سێرکردن نەکەی، فإنما لك الأولى وليست لك الأخرى، یەکەم دانەت بۆ هەیە خوای گەورە لەسەرت نانووسێ، دووهەمین دانەت بۆ نییە لەسەر تەنووسرێ بە گوناه.